هاتنی اوتومبیلی بارلگر لە شارەکانی دیکە و بنێو شاری کەرکووک نیگەرانی هاوڵاتیانی لێکەوتووەتەوە بە هۆکاری دروستبوونی قەرەباڵغی دەزانن. شۆفێری ئۆتۆمبیلانش ڕایدەگەیەنن بەهۆی خراپی و دووری ڕێگوبانەکان ناچارن بێنە ناو شارەکەوە. بەڕێوەبەری پۆلیسی هاتووچۆی ناو شاری شاماژە بۆ دەکا لە بودجەی ساڵی 2014 داوەی کێشەیە چارەسەر دەکەن و لە ئێستاشدا بۆ چارەسەری شیکایەتی ئەو کێشەیە پلانێکیان ئامادە کردووە. اتناوی اوتومبیلی بارهلگر بونه و شاری کرکوک نیگرانی هاولاتیانی لیه کوتوتو و خواه ناماجی بودکن. او اوتومبیلانا قروالغی دروز دکنو هاتناوشن روداوی نخوازراوی لیه دکویتو. حوکات حوکاری شابو پیزبونی جنگا. بیزار مانکن زور. چون که بو دین ایر تبوتوز دروز دکن حادثه ابی شد رودا. نسبتم گلابانو که دین ایر سوره نوا همو ایل بغاو ایل تکزو ایل بسرا و دین هیچی زور بیان سشار زیانی قد عیوانی که باب نین ناو شار دین زور بله کج لفری کج هی سیاره بس دیمانی زیکتره زور بیان شار زیانی دین پرسیاره کن کاغه بو هم بس دیمانی هم دین بله سوره نوا هم هاتو چو هم حالا یه تر راده زور بیا زمانه کرد چی توزو خوالا چی زدی حمی دروز کرد چی حادثه زود درست که عین دمان جه که بینایی که مستس و حادثه بس گلاب لیره ایتا زود بیشتر زینیه یعنی دلن سوران تای اتاقی بپیم تای اتاقانه هر زود امیز عز کرده زود بیزار بین ترسایوین شوفرانی او اوتومبیلانه جو خویان آماجی بودکن خراپی و دوری او رگایی که های اوائی کردوه اوان بین نو شارو سرپیتی لیازاکان بکن حتنا ناو من بناو گره چی رحیمه و اگر ری تو بو نشار زایی من للایکو و تسکی و خراپی شقامکا للایکی تروه بەڕێوەبەری پۆلیسی هاتوچۆی ناوشار ڕایگەیاند لە بودجەی 2014 دا ئەوجاردانەی کە لەو سنوورەدان و تەواو نەکراون کۆتاییان پێدەت و تەواو دەکرێن ئەمەش چارەسەری کێشەکە بە تەواوی دەکات بەڵام بۆ ئێستا پلانێکی دیکەمان هەیە کە دەتوانێت چارەسەرێکی کاتی بۆ ئەو کێشەیە بکات و ئەو گرفتە کۆتایی پێبێنێت خەڵکی ئەو ناوچەیە حەقی خۆیان ئەگلێ بکەن بەڵام ئێمە ئێستا ڕێگای حەولێک گشتێکە ئەوەی بۆ هەولێر و سلێمانی و بەغدا بەیەک وابەستێتەوە ئەم ساڵ میزانی بۆ تەحدید کراوە قەرار وایە لە 2014 تەواو بێ و کێشەیە هەلە بێ بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە ئێستا پلانێکی بەدیلمان هەیە بۆ ئەوە ئینشاڵا لە سبەی نێوە دەست پێکەین بۆ ئەوەی ئەو لۆریانەی کە دێن لە باشوورەوە بەرەو هەولێر و سلێمانی دەچێت نێڵن بچنە ناو ڕەحیماوەوە لەوێ هەرچەندە ئێمە با بڵێین هێمای ئەوەمان داناوە کە سیاری بارهەڵگر لۆرییەکان لێوە مەمنوعە بچنە ناو ڕەحیماوە بەڵام ئێمە بەڕاستی لەبەر کەمی ژمارەی پۆلیسی هاتوچۆ ناتوانین هەموو کوچە و کۆڵان و شوێنەکان چونکە زیاتر لە 70 و 80 خاڵمان ئێستا بێ پۆلیسی هاتوچۆیە ئەوەش ئەگەڕێتەوە بۆی ئێمە پۆلیسی هاتوچۆمان کەمە بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە لە سبەی نێوەوە ئەکەین ئەو ڕێگایە مرورێکی لێ دابنین یاخود ماتۆرسکیلێکی لێ دابنین بۆی چارەسەری ئەو کێشەی هاوڵاتیانی ئەو گەڕەکە بکەین هاتنەناوەوەی ئۆتۆمبیلە بارهەڵگرەکانی هێڵی نێوان شارەکانی باشووری عێراق و سلێمانی بۆ گەڕەکی ڕەحیماوەی شاری کەرکووک بۆتەوەی ناڕەزای هاوڵاتیان و کێشە و گرفتی بۆیان دروست کردووە بەڕێوەبەری پۆلیسی ناوشارش بەڵێنیدا لە ماوەیەکی کورددا کێشەکەیان بۆ چارەسەر بکات کاروان محەممەد کانالی ئاسمانی کەرکووک